فردانی پاشماو پزیشکیەکان دەبنە هۆکاری بڵاوبوونەوەی دەیان جۆری نەخۆشی و مەترسی دروست دەکەن و پێشترەمە کێشەیەکی جدی بوو بەڵام لە هەولێر چارەسەر کراوە و لە ماوەی شەش مانگی یەکەمی ئەمساڵ لە هەولێر زیاتر لە 40 تۆن پاشماوەی پزیشکی بەڕێگەی زانستی لەناوبراون هەر لە نەخۆشخانەکان پاشماوەی پزیشکی بەپێی جۆر و پێگاتە و ڕێگەی لەناوبردنیان پۆلێند کراون و جا دەکرێنەوە لە شەش مانگی یەکەمی ئەمساڵ لە هەولێر 40 تۆن پاشماوەی پزیشکی بەڕێگەی زانستی لەناوبراون لە نەخۆشخانەکان پاشماوەی پزیشکی بەپێی جۆر و پێکهاتە و ڕێگە لەناوبردنیان پۆلێند دەکرێن و جیا دەکرێنەوە پاشماوەی دەرمان و مادە کیمیاییەکان لە پولی هیچ تایبەت و لە پلەی گەرمی سەری هەزار پلەی سیلیزی لەناو دەبردرێن و دەکرێن بە پاشماوەی ئاسایی دوو کەڵەکەشی فلتر دەکرێت و هیچ گازێکی زیانبەخش دەرنادات لەو شوێنانەی کە ئەندامی جەستەی مرۆڤ هەیە لەو نەخۆشخانانەی کە بوونە لەدایکبوون و ئافرەتانە یان بڕینەوەی ئەندامی جەستەی مرۆڤ بەهۆی نەخۆشی ئەوانە دەخرێنە ڕەنگی سوور و پاش ماوەی دەرمان دەخرێتە ناو ڕەنگی شین پاش ماوەی تووشکەر یان ئەوانەی کە بە میکرۆبن دەخرێنە ناو ڕەنگی زەرد لە چوارچەوەی هەڵمەتی نیشتیمانی بۆ کۆکردنەوە لە ناوبردنی دەرمانی ماڵان لە ماوەی ساڵێکدا 30 تۆن دەرمان لە هاوی نیشتیمانیان وەرگیراوە و بە ڕێگەی زانستی لەناو براوە لە سەرجەم نەخۆشخانەکانی هەولێر شوێنی تایبەت دانراوە بۆ وەرگرتنی ئەو دەرمانی هاو نیشتیمانیان بەکاریان نەهێناوە یان بەسەر چووە بۆ ئەوەی تێکەڵاوی زبڵ و خاشاکی ماڵان نەکرێت ئەوە گرنگییەکی زۆری هەیە لە ڕووی ژینگەییەوە و لە ڕووی تەندروستی هاوڵاتیانەوە چونکە ئەوە کە زووتر ئەوانە هەمووی تێکەڵ بە ژینگە دەکرات تێکەڵ بە شوێنە گشتیەکان دەبوو پاشماوەی کەلوپەلەتیژەکانی نەخۆشخانەکان کە مەترسی برینیان لێ دەکرێت کاتێک بەردەستەی مرۆڤ بکەون بە ئامێرێکی تایبەت ناو دەبردرێن دەکرێن بە پاشماوەی ئاسایی بە جۆرێک هیچ مەترسیەکیان نەمێنێت شەوکەت قادر ئاڤا میدیا هەولێر